هەموو ئەوەی کە ئینسان شەرمی لێ ئەکا سێ شتە لە زیاتر لەو سێ شتە نییە. یا شەرم لە بەشەر و ئینسانەکان ئەکا، یا شەرم لە نەفسی خۆی ئەکا، یا شەرم لە خوا ئەکا جل جلاله. لەم سیانە تەجاوەز ناکا. شەرم لە خۆکردن یا لە مرۆڤ کردن ئەمە بەشێکی زۆر گەورەیە و زۆرینەی ئینسانەکان ئەو شەرمە لایان یەکەم. زۆرینەی شەرم ئەو شەرمەیە کە ئینسانەکان لە یەکتری ئەکەن. بۆیە ئەفەرمێ یەکەم دانەیان بریتیە لە شەرمی ئینسانەکان لە یەکتر، دووهەمینیان شەرمە لە نەفسی خۆی، ئینسان ئەگەر بگاتە ئەم ڕوتبەی شەرم لە نەفسی خۆی کا زۆر گەورەیە، لەوە تەجاوەزی کردووە لە ئاستی خەڵک چۆتە ڕوتبەیەک چۆتە سەرتر، شەرم لە خۆی ئەکا لە زاتی خۆی، تەسەور کەن شەرم لە زاتی خۆی چۆنە ئەم کەسە؟ یەعنی ئەم کەسە دێت کاتێک کە ئەبینێ خوای گەورە ئەم هەموو نیعمەتەی داوەتێ ئەم هەموو جەلال و جەماڵ و کەماڵەی داوە بەم ئینسانە کاتێک کە دەست ئەبا بۆ قەبیحێک شەرم ئەکاتەوە لە خۆی لە نەفسی خۆی ئەمە پلەیەکە لە دوای شەرمی ئینسانەکان پێیەکە لەمەش پلەیە بەرزترمان هەیە ئەویش ئەوەیە شەرم لە خوا بکرێ جل جلاله. فەرمێ لەم سێ شەرمە زیاتر نیە لە ئینسان شەرم لە مرۆڤەکان ئەکات شەرم ئەکا لە خۆی شەرم ئەکا لە خودا جل جلاله. ئەفەرمێ هەیە لە ئینسانەکان زۆر تەبیعی شەرم ئەکا لە خەڵک شەرم لە نەفسی خۆی ناکا. باشە هەیانە شەرم لە نەفسی خۆش شەرم لە خوا ناکا چونکە مەعریفەتی بە خوا کەمە. ئەفەرمێ ئەو کەسەی ئەم قسەی ڕاغیب زۆر گەورەی ئەفەرمێ ئەو کەسەی ئەگەر شەرمی لە خەڵک کرد لە خۆی نەکرد خەڵکی لە خۆی پێ بەڕێزترە. وردی کەیتەوە ئەم ئینسانە وردی کەیتەوە ئەگەر شەرمی لە خەڵک کرد و لە خۆی نەکرد کەوابوو نەفسی خەڵکی لە خۆی پێ بەڕێزترە. ئەبێ زۆر ئاگای لێ بێ ئەبێ لە نەفسی خۆی زۆرتر شەرم کا هەوڵدا بگاتە ئەو مەرتەبەیە. ئەفەرمێ ئەگەر شەرمی لە نەفسی خۆی کرد شەرمی لە خەڵک کرد شەرمی لە خوا نەکرد ئەوە حەتمەن لە مەعریفەتی خوا و عەقیدەیا خەلەلی هەیە. جوان خوای نەناسیوە جل جلالە. بۆیە ئینسان هەمیشە تەبیعەتی ئاوایە هەر شتێ بەلایەوە زۆر گەورە بێ زۆر موقەدەس بێ زۆر شەرمی لێ ئەکا. دەی ئەو کەسەی کە خوا جل جلالە چاک نەناسێ ناتوانێ خوا بە گەورە بزانێ ناتوانێ کە سەیری خوا جل جلاله چۆنە بۆ ئەم. بۆیە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم فەرمووی استحیوا من اللە حق الحیاء شەرم کەن لە خوا جل جلالە بە تەواوی شەرم. تەواوی شەرم لە خوا بکەن جل جلالە چونکە لە ئاستێکی زۆر بەرزایە ئەم.